بەڵێ زانا، سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێتن. من ئێستا لە یەکێک لە بنکە لاوەکییەکانم لە قەزای سۆران. دیارە وتەبێژی کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی کوردستان بەڕێز مامۆستا شێروان زرار بنکە لاوەکییەکانی ئەو دەڤەرە بەسەر دەکاتەوە، بنکە لاوەکییەکانی هەریر، خەلیفان، سۆران و چەند بنکە لاوەکیش تر بەسەرەکاتەوە بە مەبەستی ئاگا لێبوون لە چۆنیەتی بەڕێوەچوونی ئیش و کارەکانیان. من بۆ زانیاری زیاتر ئەچمە لای بەڕێز مامۆستا شوان، ئەگەر بیتە ئێرانە. بەڵێ، سڵاوت لێبێتن مامۆستا، هۆکاری سەردانەکەتان چییە بۆ دەڤەری سۆران؟ بە ناوی خوای گەورە میرەبان، سڵاوی خوای گەورە لە بەڕێزتان لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام. بە پێویستمان زانی لە ئەنجومەنی کۆمیساران کە لە نزیکەوە سەردانی بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بکەین بۆ دڵنیابوون لە بەڕێوەچوونی پرۆسەکە، ئایا بە چ شێوەیەک بەڕێوە دەچێ، هەروەها بۆ گرفتانێک هەیانە لە بنکەکان چ گرفتێکیان هەبوو بۆی کە هاوکاریان بین لە چارەسەرکردنی. و لێرەشەوە بە پێویستی دەزانم و دەرفەتێکە بۆی کە داوا لە هاوڵاتیانی خۆشەویستی ئەو دەڤەرە بکەین کە سەردانی بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بکەن لە ماوەی کە دیاری کراوە تاکو 15/8، بە تایبەت ئەوانەی کە لە ماوەی 4 ساڵی ڕابردوو شوێنی نیشتەجێبوونیان گۆڕیوە، واتە پێشتر لە شوێنێک بوون ئێستا لە شوێنێکی ترن، بۆی کە لە نزیکترین شوێنی دەنگدان بتوان دەنگدەن لەو شوێنێک ئێستا بەخۆیان لێ نیشتەجێن. ئەو هاوکارێکی باشە، چونکە زۆر خەڵک لە کاتی هەڵبژاردنەکان بێبەش دەبێت لەبەرەی کە پێشتر لە شوێنی تر بووە. خاڵی دووەم، ئەو کەسانەی کە کەسێکی نزیکیان وەفاتی کردووە دەیانەوێت لەو نزیکانە، ینی لەو ماوەدا بە فەرمی ئاراستەی کۆمیسیۆنی بکەن و بسرێتەوە ناوەکەی لە قایمی تۆماری دەنگدەراندا نەمێنی. خاڵێکی تر، ئەوانەی کە ناویان گۆڕیوە یان بە هەر شێوەیەک ناوی کەسوکاریان گۆڕاوە بە شێوەی فەرمی لەلایەن دەرگاکانەوە، بۆی کە گرفتیان بۆ دروست نەبێت لە کاتی دەنگداندا. خاڵێکی تر، ئەوانەی کە ئێمە خەڵکانێکمان هەیە کە تەمەنیان سەر 90 ساڵە کە ڕێژەیەکی زۆر ئەوە، و ئەوانش کە ناوی لێکچوویان هەیە، ناوەکانیان ناویسیانن وەکو یەکن، موالیدیان وەکو یەکە، ئەوانش داوامان کردووە بە قایمیەک نزیکەی 57 هەزار کەسە لە ئاستی هەموو هەرێمی کوردستاندا. داوامان کردو ئەو بەڕێزانە سەردانی بنکەکان بکەن بۆی کە دڵنیایی بدەن بە ئێمە کۆتا شوێنی نیشتەجێبوونیان و خۆیان جارێکی بسەلمێنەوە، بۆی کە ئێمە تەنها لە یەک شوێنی بنکەی دەنگدان ناوەکانیان بهێڵینەوە. سەردانی هاوڵاتیان لە چ ئاستێکدا بۆ بنکە لاوەکییەکان؟ پێشتر بەهۆی هەڵبژاردنەکانی عێراقەوە جۆرێک لە نائومێدی لای هاوڵاتیان دروست بوو، ئێوە چۆن ئومێد ئەگەڕێنەوە بۆ هاوڵاتیان بۆی سەردانی بنکە لاوەکییەکان بکەن بۆ نوێکردنەوەی ناوەکان؟ من بەڕاستی لە ئاستی پێویست زانیە لە هەندێک بنکەکان تا ڕادەیەک باشە، بەڵام لە هەندێک بنکەی تازە، چونکە ئێمە بە زانیاریتان پێشتر دوو بنکەی دەنگدان هەبووە لە کاتی ڕاپرسیدا، ئێستا پێنج بنکەی دەنگدانە، بۆی کە زۆرترین هاوڵاتی بتوانێت لە نزیکترین شوێنی خۆی دەنگ ینی سەردان بکە. ئومێد دەکەین لە ڕێی کەناڵەکانی بەڕێزیشتانەوە هانی هاوڵاتیان بدرێت زیاتر و بە تایبەت کەناڵ لۆکاڵیەکان کە هاوڵاتیانی خۆشەویستی ئەو دەڤەرە ئاگادار کەنەوە کە چەند بنکەی دەنگدانی لێیە و هەدەفی ئەو بنکە دەنگدانە بۆ خەڵک ڕوون بکرێتەوە، بۆی کە خەڵک دڵنیا بێت لەوەی کە لەو ماوەیەدا سەردانی بنکەکانی دەنگدان بکە. ئومێد دەکەین ئەو هاوکارێکی باش بێت بۆ هەموو قەوارە سیاسیەکان، بۆ هاوڵاتیانی خۆشەویست، بۆی کە جارێکە بتوانن بە گوڕوتینێکی زیاتر بەشداری هەڵبژاردنەکان بکەن. هەڵبژاردنەکان لە کاتی خۆیدا ئەکرێ، دەنگۆی ئەو هەیە هەندێک لایەن باس لەوە کەن کە هەڵبژاردنەکان دوا بخرێتن. تاکو ئێستا ئێمە بەڕاستی وا ئیش دەکەین کە 39 100% هەڵبژاردن بکرێت و تاکو ئێستا هیچ شتێکی فەرمی بە ئێمە نەگەیشتووە و ئێمە لە کارەکانی خۆمان بەردەوام دەبین تاکو شتی فەرمیان پێ نەگات، چونکە ئاراستەی ئێمە وایە کە بەڕاستی لە 39 بکرێ و داواشمان کردو لە حکومەتی هەرێمی کوردستان و لە پەرلەمان ئەگەر ئەگەرێک هەیە بە حەقت نەیخەنە ناو کاتی هەڵبژاردنەکان بۆی خەڵک دوودڵ نەبێ. تاکو ئێستا لای ئێمە وایە کە 39 هەڵبژاردن دەکرێ و ئومێد جوایە ئینشاڵڵا کە دوا نەخرێ. دواخستنی هەڵبژاردنەکان لە دەسەڵاتی کێدایە؟ لە دەسەڵاتی بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیراندایە، بەڵام ئێمە پێشتر قسەمان کردووە، ئێمە بەڕاستی پێویستە زووتر ئاگدار بکرێنەوە، چونکە هەموو ئاراستەکانی ئێمە و بەخۆتان ئاگادارن کە بنکەکانی تۆماری دەنگدەران کراوتەوە و ئێمە تیر و پشک بۆ قەوارە سیاسیەکان کراوە و بڕیار ئێمە لە هەفتەیدا ینی تاکو 25 مانگ ناوی سەرجەم پاڵێوراوان وەربگرین. ئەوانە هەمووی بەڕاستی بەڵگە و دەلایلی ئەوەیە کە ئێمە هەموو قۆناغەکانمان تێپەڕاندووە و ئومێد دەکەین کە ئەگەر لەسەر پرسی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانە دەکرێت کاتێکی کە بۆیان دیاری بکرێت، بەڵام هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لە کاتی خۆیدا ئەنجام بدرێت. بەڵێ، زۆر سوپاس بۆ بەڕێز مامۆستا شێروان زرار وتەبێژی کۆمیسیۆنی باڵای سەربەخۆ هەڵبژاردنەکانی کوردستان. بەڵێ کاک زانم، نەگەڕێمەوە لای تۆ.